محمد سيد المرسلين وعلى آله وأصحابه وأتباعه وأولياء أمته أجمعين إلى يوم الدين. ئازیزان و خۆشەویستان، لە شەوێکی تری جومعەی موبارەکە لە خزمەتی کتێبەکەی جەنابی مامۆستا مەلا کەریم مدەڕیسا، الوردة العنبریە فی سیرة حضرة خیر البریە، گەشتینە ئەو شوێنەی کەوا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بانگی دانا وەکو ئیعلانێک بۆ بانگکردنی موسڵمانان بۆ نوێژ لەگەڵ قامەتا بۆ ئامادەبوون بۆ نوێژ. ئەم دوانە پێغەمبەری خوا بە خەوی ئەسحاب بۆی سابت بوو، دواتر بە وەحی ئاگادار کرا، دواتر چەند سەحابەی تر هەر بە خەو بینیان. باسمان کرد سوننەتەکانی بانگ، کە ئەو کەسەی کە بانگ ئەدا قامەت ئەکا سوننەتە دەستنوێژی بێ، ڕووی لە قیبلە بێ، دەست خاتە ناو پەنجەکانی خاتە ناو گوێی، لە کاتی حی علی الصلاة و حی علی الفلاحا مەسەلە ئەم لاولا ئەکات بەلای ڕاست و بەلای چەپا و تەرجیح ئەکا. تەرجیح ئەوەیە کەوا پێشا لەبەر خۆیەوە اللە اکبرەکان سووک ئەڵێت، ئینجا دوایی دەنگ بەرز ئەکاتەوە. لە بانگی بەیانیا تەثویب ئەکا، یانی الصلاة خیر من النوم. ئەمە سوننەتی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم و سوننەتی ئەصحابە و عولەماان دانان پیانە. لەو سوننەتانەی کەوا ئاماژەمان پێکرد لە سوننەتی بانگدانە، وتمان سەڵاکردن، سەڵای پێش بانگ، یانی پێش نوێژی بەیانی سەڵایەک بوو، ئاماژەمان کرد کە حەزرەتی بیلالی حەبەشی بانگبێژی پێغەمبەری خوا کردوویەتی لە نێوان هەردوو بانگەکە، بانگی یەکەم کە دراوە بۆ شەونوێژ و ئەوانەی کە خۆیان ئامادەکەن خۆیان بشۆرن و بێن بۆ مزگەوت، بانگی دووەم لە تەوقیتی سەڵات و نوێژا بووە، فەجری سادقا بووە، ئیتر ئەو بانگە کە پێغەمبەری خوا بیلال بانگی دا کەس شت نەخوا ئەوەی کە ڕۆژوو ئەگرێت، چونکە ڕۆژووەکەی بەتاڵ ئەبێتەوە، کە دائیمە بیلال لە فەجری سادقا بانگی داوە، ڕەزا و ڕەحمەتی خوایان لەسەر بێ، وە سەڵایشی کردووە وەکو حەدیسەکەمان ئاماژە پێکرد، حەدیسەکە ئەبو داود و نەسائی و غەیری ئەوانی ڕیوایەتیان کردووە بە سەنەدێکی صحیح. یەکێ تر لە سوننەتەکانی بانگدان کە ئاماژەی پێ بکەین ئەوەیە کەوا الصلاة خیر من النوم کە تەثویبە لە نوێژی بەیانیە. سە زۆر جارێک لە هەندێ مزگەوتا ئەمەیان لابردووە، ئەم بڕگەیان لابردووە الصلاة خیر من النوم بە عینوانی ئەوەی کەوا ئەمە بیدعەت بێت، بەڵام تەنها ئێمە ئەوە ئەڵێین ئەمە بیدعەت نیە بەڵکو سوننەتی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم و پێغەمبەر ئەمری کردەوە بیلال و بیلال وتویەتی و پێغەمبەر تەصدیقی کردووە. طبعا زۆر شتێک یعنی فعل و قولی پێغەمبەر نەبووە، تەقریر بۆ پێغەمبەری خوا ڕەزامەندی لەسەر دەربڕ. چونکە سوننەت چییە؟ سوننەت قەولە، فعلە، تەقریرە. سوننەت فەرموودە و کردەوە ڕەزا ئەوەی کرابێ لە خزمەت پێغەمبەرا صلی اللە علیە وسلم. حەزرەتی بیلال بۆ نموونە لە نوێژی بەیانیا فەرمی الصلاة خیر من النوم، پێغەمبەری خوا فەرمی صدقت و بریرت، فەرمی ڕاستی فەرموو و پێکاوتە. ئەمە پێغەمبەری خوا تەسدیقی کرد، ئیتر بوو بە بەشێکی بانگی بەیانی. خۆ ئەگەر نەیشوترێت بانگەکە بەتاڵ ناکات. بانگدان خۆی جمهوری عولەما فەرموون سوننەتە، بەڵام مەبەست ئەوەیە کە کەسێک لە بانگی بەیانیا بڵێ الصلاة خیر من تەثویبی کرد، سوننەتی پێغەمبەر و سەحابەی جێبەجێ کردووە نەک بیدعەیەکی کردبێت. خۆشەویستان ئەوە یەک. ئەوەیش کەوا مەسەلەی ئەو حەدیسە کە لەبارەی تەسویب بۆ ئەبی محذورة ئەفەرمێت أن النبي صلى الله عليه وسلم علمه الأذان وقال فإن كان صلاة الصبح قلت الصلاة خير من النوم الصلاة خير من النوم. ئەم حەدیسە ئەبو داود و نەسائی و ئیبن خزیمە بە سەنەدی صحیح ڕوایەتیان کردووە. ئەفەرمێت ئەصحابێکی پێغەمبەری خوا ئەبو مەحذورە ئەفەرمێت پێغەمبەر فێری بانگدانی کردن، یعنی خۆی فێری بانگدانی کرد. فەرمی کە بانگی بەیانی دا جگە لەو کەلیماتانە کە فێرم کردی لە بانگی بەیانیا بفەرموو الصلاة خیر من النوم. ئەمە بە نیسبەت الصلاة خیر من النوم. بە نیسبەت سڵاواتی دوای بانگ طبعا یان دوعای الوسیلە، دوعای الوسیلە هەم لە دوای بانگا هەم لە دوای قامەتە، یعنی پێش نوێژە کە ئەکرێت. عولەما و زانایانی ئێمە فەرموویانە و بە تایبەت عولەمایانی کورد لە دێر زەمان و دەقیان پێوە گرتووە و خەڵکیان فێر کردووە، بەڵگەیان بووە، یعنی بێ بەڵگە شتەکەیان نەکردووە، یعنی من جەیبی و من گیرفانی دەریان نەهێنا. بۆ نموونە سڵاواتی دوای بانگ پێغەمبەری خوا ئەفەرمێت لە حەدیسە کە ئیمامی موسلیم ڕیوایەتی کردووە ئەفەرمێت اذا سمعتم المؤذن. فقولوا مثل ما يقول ثم صلوا علی فإنه من صلی علی صلاة صلی اللە علیه بها عشرە ثم سلوا اللە لی الوسیلە. ئەمە حەدیسەکە ئیمامی مسلم ڕیوایەتی کردووە و ئەصحابی سونەن، حەدیسێکی صەحیحە. پێغەمبەری خوا ئەگەر کەسێک لە ئێوە گوێی لە بانگبێژ بوو بانگی دا، بانگبێژ چی وتووە بیڵێن، اللە اکبر اللە اکبر، تۆش بڵێ اللە اکبر اللە اکبر، اشهد ان لا اله الا اللە اشهد ان لا اله الا اللە، اشهد ان محمد رسول اللە اشهد ان محمد رسول اللە، حی علی الصلاە تۆ بڵێ لا حول ولا قوة الا باللە، و ئەیشتوانی هەردووکیان بڵێ، حی علی الصلاە بڵێ و بڵێ لا حول ولا قوة الا باللە. حی علی الفلاح لا حول ولا قوة الا باللە اللە اکبر اللە اکبر لا اله الا اللە. بانگبێژ چی وتووە تۆ ئاوا ئەیڵێی تۆ بەدوایەوە. ئینجا پێغەمبەری خوا من لە پاش بانگ سڵاواتم لەسەر لێ بکەن. مامۆستا مەلا کەریم مدەڕیس ئەفەرمێ ئیبن حەجەر و ئیمامی نەوەوی و عولەمایانی ئەهلی تەسەنون ئەهلی سوننە هەموویان جمهوری زانایانی هەر چوار مەزهەب ئەفەرموون سڵاوات لە دوای بانگ بە ئەمری پێغەمبەری خوا دانراوە، سوننەتە بۆ موئەزین، بانگبێژ، بۆ گوێگر، بۆ موستەمیع، بۆ بانگبێژ و موستەمیع هەردوویان سوننەتە. بەڵام ئیبن حەجەر لە شەرحی حەدیسەکە ئەفەرمێت سڵاواتەکە خۆی سوننەتە، بەڵام کەیفیەتەکەی بە ئەوە لە دوای بانگ بە دەنگی بەرز ئەمە بیدعەتێکی حەسەنەیە نەک بیدعەی سەیئە، چونکە بیدعە دوو بەشە، حەسەنە، قەبیحە. بە چییە بیدعەیان کردووە دوو بەشۆ؟ بە فەرمایشی پێغەمبەری خوا. ئیمامی شافعی فەرمی پێنج بەشە، وەکو ئەحکامی خەمسە، مەسەلەی حەرام، واجب، مەسەلەی حەرام و حەڵاڵ، واجب و سوننەت، موباح. ئیمامی شافعی فەرمێت بیدعە پێنج بەشە. پێغەمبەری خوا لە حەدیسێکا ئەفەرمێت، من سن فی الاسلام سنة حسنة فله اجرها واجر من عمل بها الى آخر الحدیث. هەر کەسێک ڕەوشتێکی جوان دابێنێت، سنە بە مەعنا ئیحیای سوننەتی پێغەمبەر نییە، سنە بە مەعنا ئەنشەئ و ئەبدەع و داهێنان. جا ئیبن حەجەر ئەفەرمێت بەڕاستی سڵاواتەکە خۆی لە دوای بانگ ئەمری پێغەمبەرەوە سوننەتە، بەڵام کەیفیەتەکەی بەو دەنگە بەرزە بیدعەیەکە لە بیدعە حەسەنەکان، سوننەتە حەسەنەکان، بیدعە حەسەنەکان. کە پێغەمبەری خوا فەرمێ هەر کەسە داهێنانە دابێ ناو ئیسلامە، ئەو داهێنانە بمێنێ و عەمەلی پێ بگرێ، ئەو کەسانە کە ئەیکەن چەند خێریان ئەگا، داهێنەری یەکەم ئەوەندە خێری ئەگا و لە خێری ئەوانیشە بەشدارە. ومن سن سنة سیئة فی الاسلام فله وزرها ووزر من عمل بها الی یوم القیامە. بە هەمان شێوە بە عەکسی شەوە هەر کەسێک داهێنانێکی خراپ دابێنێ و ئەقسا ئەو داهێنانە خراپە بمێنێ، وەکو مەلهەیە بکات و وەکو کارێکی خراپ بکا، وەکو عەقیدەی موسڵمانان تێکدا، وەکو ئەمڕۆ کە کابرا خۆی بەناو داعی ئەزانێ ئەڵێ مەسەلەی حیجاب واجب نییە، مەسەلە ڕۆژووی ڕەمەزان واجب نییە، ئەمانە هەمووی بیدعەن لە عەقیدە و بیروباوەڕ. ئەم بیدعە سەیئانە هەتا بمێنێ و خەڵک بە گوێیان بکا، ئەوان خەڵکە کە بە گوێیان دەکەن هەموویان شەڕیان دەکا، داهێنانی یەکەمیش، داهێنەری یەکەمیش لە شەڕی ئەوان هەمووی بەشدارە تا ڕۆژی قیامەت. جا ئیبن حەجەر ئەفەرموێت یەکەم کەسێک سڵاواتی لە دوای بانگەوە بە دەنگی بەرز فەرموو سەلاحەدینی ئەیوبی بوو، کە سەلاحەدینی ئەیوبی قائیدی کوردە، بەڕاستی ئێمە لە ڕووی تەعەسوبەوە ناڵێین، بەڵام ئەم زاتە عاشقی پێغەمبەر بوو، ئەشعەری بوو، پیاوێکی زانا و دانا و موجاهیدێکی گەورە بوو. کاتێک کەوا دەوڵەتی فاتیمەی ڕووخان لە میسرا، دەوڵەتی فاتیمێ بیدعەیەکی سەیئەیان دامەزراندبوو لە دوای بانگ لەعنی شەیخەینیان ئەکرد، شەیخەینی سەحابە. یانی لە دوای بانگ وەکو چۆن لە ناو بانگ ئەڵێن اشهد ان علییا ولی اللە ولی اللە لە دوای بانگ بە دەم بە ئاشکرا لەعنەتیان لە حەزرەتی ئەبوبەکر و حەزرەتی عومەر ئەکرد. حەزرەتی سەلاحەدین کە دەوڵەتەکەی ڕوخاندن فەرمووی ئەمە لابەن لە جێیا چی دانێن؟ حەدیسی پێغەمبەری خوا هەیە کە ئەفەرمێت لە دوای بانگ سڵاواتم لەسەر لێ بدەن. کەیفیەتی سڵاواتەکەشی بەم نەصە دانا، الف صلاة و سلام علیک علیک و علی آلک و اصحابک یا رسول اللە. بەم شێوازە سێ جار سڵاواتەکەی دا. لەو کاتەوە تا ئێستا لە دەوڵەتی ئەیوبیوە کە تەقریبی نۆ خەلیفەیان بووە، هەشتیان کورد بووە. ئێستا عەلمانی و بێدینەکان، مولحیدەکان ئەڵێن سەلاحەدین چی کردووە؟ بۆ کورد. لەو کاتە جارێ دەوڵەتی قەومی هەر نەبوو، هەر دەوڵەتی ئیسلامی هەبوو، لە مقابلا دەوڵەتی کافران هەبوو. بەڵام 9 دانە خەلیفە هەشتیان کورد بوون و ئەیوبی بوون و ئێسەش ئەو ئەیوبیانە کە لە میسرا، لە ئەردەنا، لە فەلەستینا گەڕەکانیان جایە کوردن و لەو کاتی دەسەڵاتی سەلاحەدینا چوونەتە ئەوێ. ئێسەش خۆیان بە کورد دەزانن لە یەمەنا. بەڵام کابرای عەلمانی بێدین کە ئەمڕۆ کە خەڵکی کوشتووە لە برسا، قوتی خەڵک ئەبڕێ، نانی خەڵک ئەبڕێ، بە ناوی عەلمانی و نۆکەرایەتی بۆ بێگانە چی کردووە بۆ میللەتی کورد؟ نەیانتوانی ڕیفراندۆمێ بەڕاستی بکرێتێ کە مافێکی ئاسایی و سەرەتایی کوردەنی سەر بگرێت. ئیتر ئەو دەسەڵاتە گەندەڵە چەپەڵەی ئەمڕۆ کە جوێن بە سەلاحەدین ئەدا و چەنەها خەڵکی دوور لە ڕووی جەنابتان دەم هەراش و بەرەڵا یەنێت کە جوێن بە سەلاحەدین با ئەڵێ سەلاحەدین چی بکردوە؟ ئەوەی کەوا سەلاحەدین کردی بە کورد بە هەرچی قیاداتی کوردی هەیە ناکرێ بە ناکرێ بە کورد کە ئەمڕۆ ناوی کورد لە تاریخی ئیسلامیە لە توراسی ئیسلامیە هەیە دوانی وەکو سەلاحەدین و ئیبن سەلاحی شارەزووری و مەسەلە ئەم زاتە گەورانە و مەشایخی هەورامان و مەسەلە کاک ئەحمەی شێخ و مەسەلەی مەولانا خالد و ئەم زاتانە بوون بەڕاستی. خۆشەویستان بە نیسبەت سڵاواتەکەوە بەم شێوازە سڵاواتی دوای بانگ بە دەنگی بەرز بێ بە دەنگی سووک بێ سوننەتی پێغەمبەر و سەحابەیە. ئینجا دوعای الوسیلە، دوعای الوسیلە پێغەمبەری خوا ئەفەرموێت ئاخیری حەزەکە ثم سلوا الله لي الوسیلە، لە دوای بانگ دوعای وەسیلەی بۆ بکەن. وەسیلە پێغەمبەری خوا مەقامێک لە بەهەشتە، پلەیەکە لە بەهەشتە دانراوە بۆ عەبدێک لە عەبدەکانی خوا. گومان ئەبەم ئەو عەبدە من بم، بێگومان بە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم من خوا وەعدی پێداوە کە ئەیخاتە مەقامێک کە هەمووی سوپاسی بکات، کە مەقامی وەسیلەیە، مەقامی مەحمودە. لەو مەقامە کە پێغەمبەری خوا ئەوەستێ کە مەقامی وەسیلەیە شەفاعەت ئەکا، هەشت چەند جۆر شەفاعەت ئەکا، یەکیان شەفاعەتی عوزمایە کە کافر و موسڵمان تیایا بەشدارە کە حەشر و نەشر و حساب دەست پێ بکات. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرموێ هەر کەسێ ئەو دوعای وەسیلە بخوێنێ، اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت سيدنا محمدا الوسيلة والفضيلة إلى آخر دعاء، پێغەمبەری خوا حلت له شفاعتی، هەر کەسێ دوای بانگ ئەم دوعا بخوێنێ سڵاوات با و ئەم دوعا بخوێنێ لە دوای بانگەکان ئەوە شەفاعەتی منی بۆ مسۆگەر ئەبێ. ئەمەش تەبعەن حەدیسەکە بوخاری و ئەسحابی سونەن ڕیوایەتیان کردووە. حەزرەتی ئەبو هوڕەیرە ئیبن سەنی ئیمامی نەوەوی لە ئەذکارا هێناوێتی ئەفەرمێت ئەسحابی پێغەمبەری خوا ئەم دوعایان خوێندووە وەک لە دوای بانگ لە دوای قامەتیش لە پێش نوێژا خوێندویانە، لەوانە ئەبو هوڕەیرە. ئێستا مەسەلە ئیمام کە ئەیخوێنێ جاری وایە هەندێک برای بەڕێز مەسەلەی دەست بەرز ناکاتەوە، خۆ ئیمامەکە پێی ناڵێ دەست بەرز مەکەرەوە، دەست بەرز بۆ خۆت دەست بەرز دەکەیتەوە، بەڵام ئەمە سوننەتە، یەعنی ئەو ئیمامە بەڕێزە لە گیرفانی نەیهێناوە بیدعێکی سەیر بە تۆ بکا، بەڵکو ئەمە دوعای وەسیلە چۆن لە دوای قامەت سوننەتە، لە دوای بانگ سوننەت، دوای قامەت سوننەتە. کێ کە سەحابەی پێغەمبەری خوا کە پێغەمبەر ئەفەرموێ اصحابی کالنجوم بایهم اقتدیتم اهتدیتم، ئەسحابەکان وەکو سارەوان دوای هەر کامەیان کەون ئێوە هیدایەت دراون. یەکێک لەو ئەسحابانە ئەبو هوڕەیرەیە کە زۆرترین حەدیث لە پێغەمبەری خوا ڕیوایەت کردووە. ئیبن سەنی ئەفەرمێت هەموو جارێک لە کاتی قامەتا ئەبو هوڕەیرە دەستی بەرزە کردەوە ئەم دوعای وەسیلەی ئەخوێن، اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت سيدنا محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته إلى آخر دعاء. ئەم دوعای خوێن. ئەسحابێ لێ پرسی فەرمی ئەم دوعا بۆ ئەخوێنی؟ ئەم دوعا بۆ ئەخوێنی؟ فەرمی پێغەمبەر ئەفەرمێ لە چەند کاتێکا دوعا گیرا، لە سەفی جیهاد، لە سەفی نوێژ، لە کاتی باران بارینا. جا ئەم کاتی نوێژە کە دوعا تیا گیرابێ من حەزەکەم ئەم دوعا بۆ پێغەمبەر بکەم. کەم ئەو دوعا دوعای بۆ پێغەمبەر، خۆ پێغەمبەر موحتاج دوعای من تۆ نییە. ئەو دوعا کە تۆ بۆ پێغەمبەرەکەی بۆ خۆتە، چونکە تۆ ئەڵێی خوایە مەقامی مەحمود لەرە پێغەمبەر، خواش لێت وەرەگرێت و مەلایکەتێک دانا ئەفەرمێت ئامینیش ئەکا بۆ دوعاکەت و ئەفەرمێت ئەی پەروەردگارە مەقامێکی باش بە بۆ عەبدە کە بۆ خۆشەویستەکە داوای ئەو مەقامەیە. یعنی دوعاکە بۆ خۆیشتە، بەڵێ بۆ پێغەمبەری خوا، بەڵام دوعاکە بۆ خۆشتە. لەگەڵ ئەوەیشا سەمەری دوعاکە چییە؟ ئیسفادەکەوێ شەفاعەتی پێغەمبەر بۆ مسەگەر بێ، حلت له شەفاعەتی پێغەمبەری خوا ئەفەرمێت. ئەبو هورەیرە ئەفەرمێ حەزەکەم ئەم دوعا بۆ پێغەمبەر بکەم، چونکە ئەم مەقامی دوعایە، خوا بەشکە ئەم دوعا منی وەگرێ ئەو مەقامی خۆشە باتە پێغەمبەری خوا بەر شەفاعەتی پێغەمبەری نازدار بکەم. ئەمە. ئەسحابی سونەن، عەفو ئیبن سەنی ڕیوایەتی کردووە و ئیمامی نەوەوی هێناوێتی لە ئەزکارا و توحفەی ئیبن حەجەر و هەروەها لە حاشیەی شێرەوانیە هاتووە بەرگ یەک لاپەڕە 482. و پێغەمبەری خوا ئەفەرمێ تەبعەن بانگ و قامەتی بە یەکەوە ناوبردووە. ئێمە قاعدەیەکمان هەیە لە عیلمی قەواعیدی نەحویە تەغلیب، مثلا عومەرەین یعنی ئەبوبەکر و عومەر، مثلا قەمەرەین، قەمەرەین یعنی مانگ و خۆر. پێغەمبەری خوا قامەت و بانگی بە یەکەوە ناوبرد، فەرمووی ئەذانەین. بەڵگەمان حەدیثێکی بوخاریە، پێغەمبەری خوا فەرمووی بین کل ئەذانەین صلاة، لە نێوان هەموو بانگ و قامەتێکە ئەذانەین یعنی بانگ و قامەت نوێژ هەیە. لیمەن شاء بۆ کەسێک کە ویستی لێ بێ، جگە لە سوننە ڕەواتیبەکان. جا بۆیە عولەما ئەفەرموون مادەم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم قامەتیشی بە بانگ ناو بردووە، کەواتە بانگ و قامەت یەک حوکمیان هەیە. و هەندێک فەرموویانە عیلەتی بانگدان چییە؟ ئیعلانە بۆ حزوری وەختی نوێژ. عیلەتی قامەت چییە؟ ئیعلانە بۆ حزوری وەختی نوێژ. هەردوویان ئیعلانە. کەواتە قاعدەیەکمان هەیە، كلما وجد العلة وجد الحكم. کاتێک کە عیلەت لە هەر شتێکا هەبێت حوکمیشی تیا سابتە بێت. عیلەتی بانگدان مادەم ئیعلانە و عیلەتی ئەویش مادەم ئیعلانە، کەواتە بانگ چ سوننەتێکی هەبێ قامەت ئەو سوننەتەی هەیە خۆشەویستان. و هەروەها جمهوری فقەهای مەزاهیبی ئەربەعە هەر هەموویان ئەفەرموون سوننەتە، سوننەتی بانگ و سوننەتی قامەت یەک شتە. ئەفەرموون سنن الإقامة كسنن الآذان، سوننەتی قامەت چییە؟ سوننەتی بانگ چییە؟ سوننەتی قامەت ئەوەیە. سوننەتی قامەت چییە؟ سوننەتی بانگ ئەوەیە. لە دوای بانگ سوننەتە سڵاوات، سوننەت دوعای وەسیلە. لە دوای قامەتی سوننەتە سڵاوات، سوننەتە دوعای ئیقامە، دوعای الوسیلە. ئەوە بۆیە ئیمامەکانی ئێمە ئەیخوێنن خۆشەویستان. وە پێغەمبەری خوای فەرموویەتی صلی اللە علیە وسلم أربع من الجفاء ومن سمع الأذان والإقامة ولم يجب. ئەها هەردووکیانی بەیەکەوە ناو بردووە، کەواتە سوننەتی هەردووکیان یەک سوننەتە. ئەمە چوار شت، چوار شت لە وشکی ئەنوێنێ ئینسان بیکات. یەکێک لەوانە ئەوەیە کەوا کەسێک گوێی لە بانگ و قامەت بێ جوابی نەداتەوە، گوێی لە بانگ و قامەت بێ جوابی نەداتەوە. بۆیە زۆر جارێ لە کاتی بانگە خەڵک قسەیە، قسەکردن لە کاتی بانگە حەرام. هەندێک عولەما فەرموون مەکروهە، بەڵام کەراتە تەحریم، تەحریمە. هەندێک عولەما ئەفەرموون بەڕاستی قسەکردن لە کاتی بانگا سوئی خاتیمەی پێوەیە، زۆر خەتەرە، چونکە تۆ و پێویستە وەڵامی بانگە بیتەوە، نەک دەمە تەقەی دنیا و کابرا لە مزگەوتە ئەیکا بە دەنگەدەنگ، ئەیکا بە چەلەحانەیە، ئەڵێی چایخانەیە دوو لە ڕووی جەنابتان و مزگەوتەکە. بەڕاستی کاکە بانگەدا و کاتی بانگ تۆ نابێت لە کاتی بانگا قسە بکەی، بێت جوابی بانگەکە بیتەوە، ئەینا وشکی ئەنوێنی. عولەما و زانایان بەڕاستی بۆ نموونە باسی عولەمای قەدیم ئەوە جمهوری زانایانی هەر چوار مەزهەب ئەفەرموون سوننەتی بانگ و قامەت یەک سوننەتە، سوننەتە وەکو دوعای وەسیلە دوای بانگ و دوای قامەت سوننەتە، جوابدانەوەی هەردووکیان سوننەتە، دەستنوێژ بۆ هەردووکیان سوننەتە، یەعنی ڕووکردنە قیبلە بۆ هەردووکیان سوننەتە. ئەمە چ سوننەتێکیان بێ ئەو سوننەتانە وەکو یەک لە بانگ و قامەتا هەیە. ئیبن باز عالمێکە ئەمڕۆ بڵێین بزوتنەوەی زیاتر ئەفکاری وەهابیەت زیاتر بە گوێیان ئەکەن بۆ نمونە لە سعودا بۆ نمونە ئەفەرموێت اذا فرغ المؤذن من الاذان يصلي على النبي کاتێکەوە موئەزین لە بانگ بووە سەڵاوات لەسەر پێغەمبەری خوا لێدە لەبەر حەدیسەکەی پێغەمبەری خوا ئاماژەمان پێ کرد. ئنجا ويقول اللهم رب هذه الدعوة التامة دوعای وەسیلە ئەخوێنێ. ئەفەرموێت، وهەروەها، ویقال وهکذا یقال بعد الاقامە لانها هی الاذان الثانی لقول النبی صلی اللە علیە وسلم بین کل اذانین صلاة. ئەم عالمە ئەڵێت، عالمێکی بەڕاستی ئەمڕۆم ئەمانە کە بەگوێ ئەکەن، ئەڵێ لە دوای قامەتەوە سڵاوات و دوعای وەسیلە سوننەتە لەبەر خاتری ئەوەی پێغەمبەری خوا ئاوای فەرمووە و قامەتیشی بە بانگ ناو بردووە، کەواتە سوننەتی قامەت بانگی کرد. ئەمە لە مەجموعی فەتاوای خۆیانە بەرگی 10 لاپەڕە 385 مەجموعی فەتاوای سعودی. ئەلبانی عالمێکی محەدیسە بۆ نمە زۆر بە گوێ کرێت لە کتێبی الثمر المستطابە بەرگی 1 لاپەڕە 214 ئەڵێ لەبەر خاتری ئەمرەکەی پێغەمبەری خوا گشتگیرە و پێغەمبەری قامەتی بە بانگ ناو بردووە، سوننەتی بانگ چییە؟ سوننەتی قامەت چییە؟ کەواتە دوعای وەسیلەیش لە دوای قامەتەوە بیخوێنن سوننەتە. جا زۆر جارێ بە هەندێک برا ئەڵێ کاکە تۆ بە گوێی کێ ئەکەی؟ بە گوێی پێغەمبەر. دەی پێغەمبەر وای فەرمووە. دەی من پێغەمبەر نەیکردووە. ئەی خۆ زانایان وایان نەفەرموو. کام زانا؟ شافعی، حەنەفی، مالکی؟ نا نا ئەوان ناڵێم. ئیبن بازی، ئەلبانی. دەی ئەو کاکە ئەلبانی وەتا ئەفەرموێت مەسەلە لە دوای بانگ مەسەلەی لە دوای قامەتی دوعای الوسیلە سوننەتە. یا ئیبن باز یا ئیبن قەیم لە جەلاء الافهامە ئەویش بە هەمان شێوە ئەڵێ سوننەتە. کەواتە خۆشەویستان ئەمەی کەوا عولەما و زانایانی ئێمە فەرموویانە سوننەتی بانگ و قامەت یەک سوننەتە، اللهم رب هازیان کردووە و خەڵکیان فێر کردووە، لە خۆیانەوە نەیانکردووە، بەڵکو سوننەتی پێغەمبەریان جێبەجێ کردووە و سوننەتی ئەسحاب و سوننەتی زانایانی پێش خۆیان سەلەفی ئەم ئومەتە بەو شێوازە بووە، چونکە ئەمانە هەمووی هۆکارن بۆ زیادبوونی محەبەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم. و بۆ مەعلوماتیشتان زیادبوونی ئیمانی ئینسان، تەقویەی ئیمانی ئینسان بە محەبەتی پێغەمبەری خوایە، بە سڵاواتدان لەسەر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، بە ئیتیباعی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم. ئەسحابی پێغەمبەری خوا ئیمانی شهودیان دەستکەوتووە، صالحینی ئەم ئوممەتە، صدیقین و شەهیدان بەچی گەشتوون بەو پلە؟ خۆشەویستان بە محەبەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم. اطیعوا اللە و اطیعوا الرسول. قل ان کنتم تحبون اللە فاتبعونی یحببکم اللە یعنی بەو شێوازەیە بۆیە زاتی وەکو غەزالی وەکو فەخری ڕازی ڕەزا ڕەحمەتی خۆیان لەسەر بێت ئەم ئەگەر تۆ ئەتەوێ ئیمانت پەرژین کە ئیمانت بپارێت ئیمانت زیاد کە زۆرترین سڵاوات لەسەر پێغەمبەری خوا لێ زۆرترین باسی پێغەمبەر بکە زۆرترین ئیتیباع لە پێغەمبەر بکە سڵاو خوا لە هەموو لایەکمان ڕازی بێ و لە هەموو لایەکمان خۆش بێ. خوا عاقیبەتمان بەخێر بگێڕی. خوایە لە گوناهو تاوانمان خۆش بی. خوایە لەم شەوە جومعە کۆ بووینەتەوە لەم مزگەوتە لەبەر خاتری تۆ فی سەبیلی تۆ کە ستایشی پێغەمبەرەکەی تۆ ئەکەین صلی اللە علیه وسلم باسی پێغەمبەرەکەی تۆ ئەکەین سڵاواتمان لەسەر پێغەمبەرەکەی تۆ لێدا و سڵاواتی لەسەر لێدەین یا ربی خوایە گیان ناومان تۆمار کەی لەو دەفتەرە تایبەتەی کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ناوی یەک بە یەکی ئومەتەکەی ئەنووسێ ناوی خۆیان و باوک و دایکیان کە سڵاواتی لەسەر لێدەن. خوایە هەزاران هەزار جار سەڵات و سەلام بڕژێنە بەسەر ئەو پێغەمبەرە و ئال و بەیتی و پێغەمبەرە و ئومەتی و پێغەمبەران صلی اللە علیە وسلم بەم سڵاواتانەمان خوایە بیکە حوسنی خاتیمەمان بیکە سەربەرزی دین و دنیامان شیفای نەخۆشینی جەستە و ڕۆح و گیانمان بیکە مایەی حوسنی خاتیمەمان لە سوئی خاتیمە لاماندا لە بەڵا و وەبا و نەخۆشی لاماندا یا ربی خوایە گیان لێت ئەپاڕێنەوە عیزەت و نەسرەت بۆ موسڵمانان بگەڕێنیتەوە محەبەت و ڕێز و خۆشەویستی ناو موسڵمانان دروست کەی محەبەتی ئەو پێغەمبەر لە دڵمانا بچەسپێنی بەو ئیمان و محەبەتەوە بژین بمرین زیندوو بینەوە یا ربی خوایە بەر تکا و شەفاعەت و نزا و پاڕانەوەی ئەو پێغەمبەرەمان بخەی لە قەبرا بیناسینەوە دیفاعمان لێ بکا شەفاعەتمان بۆ بکا لە قیامەتا لە خزمەتی ئەوا بین تکا و شەفاعەتمان بۆ بکا لەسەر حەوزی کەوسەر دامان بنێ بانگمان بکا بە دەستە جوان و مبارەکانی خۆی ئاوی کەوسەرمان باتێ. آمين آمين أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين والسلام عليكم ورحمة الله وبركاته.